کێشە و ناکۆکیەکانی نێوان دەسەڵاتدارانی کۆماری ئیسلامی ئێران هەروە پەرەدەستێنێ. وەزیری ئیتلاعات حەیدەری مسلحی بە بڕیاری خامنەیی گەڕاوەتەوە سەر کارەکەی. ئەحمەدی نەژادیش تا ئێستا بەڕەسمی دانی بە قبولکردنەوەی دانەهێناوە. لەلایەکی دیکەوە، پرۆژەی حەزوی دوو کە بە بیانوی تێکەڵکردنەوەی چەند وەزارەتخانەیەک و بە ئامانجی یەکدەستکردنەوەی ئەڵقەی لایەنگرانی سەرۆکۆماری کۆماری ئیسلامی ئێران دەستی پێکردووە، ئەوجارە نە بە حکمی خامنەیی، بەڵکو بە هاتنە پێشی مەجلیس و شوڕای نیگابان بێ ئاکام ماوەتەوە. پاش سەرنەکەوتنی ئەحمەدی نەژاد لە لابردنی مسلحی، تێکەڵکردنەوەی وەزارەتخانەکان دەیتوانی تیمی نزیک بە ئەحمەدی نەژاد یەکدەست بکاتەوە. ئەگەر 6 ساڵ بگەڕێینەوە دواوە، بۆمان دەردەکەوێت کە لە تیمی هاوڕێی سەرۆکۆمار لە ساڵەکانی سەرەتای دەوڵەتی نۆیەم تەنیا کەسانێکی کەم لە دەوری ئەحمەدی نەژاد ماونەتەوە و ئەوانی دیکە حەزف کراون، وەک غوڵام حوسێن ئیلهام، مێهرداد بەزرپاش، پەرویز فەتاح، سادق مەحسوولی، محەممەد عەلی ئابادی، محەممەد جەواد، حاج عەلی ئەکبەری، عەلی ڕەزا عەلی ئەحمەدی، سەفاری هەرەندی، کامران باقری، لەنکەرانی و زۆری دیکە ئێستاکە لە دەوڵەتدا هیچ بەرپرسیارەتیەکیان پێ نییە. بەڵام تەنیا کەسی سەرکەوتوو لەو نێوەدا ئیسفەندیاری ڕەحیم مەشاییە. بەڵام هەنگاوی نوێی ئەحمەدی نەژاد بۆ تێکەڵکردنەوەی وەزارەتخانەکان، لابردنی 3 وەزیر بە ناوەکانی مەسعود میرکازمی وەزیری نەفت، سادق مەحسوولی وەزیری ڕیفاه و تامینی ئیجتماعی، عەلی ئەکبەری میحرابیان وەزیری سەنایع و مەعادن، و ئێستاکە کابینەی 21 وەزیری ئەحمەدی نەژاد تەنیا 7 وەزیری هەیە. مەجلیس و بەشێکی زۆر لە محافزەکارەکان و تەنانەت شوڕای نیگابان دژ بە بڕیارەکانی ئەحمەدی نەژاد دەژوڵێنەوە، و ئێستاکە لە نێوان دەوڵەت بە سەرۆکایەتی ئەحمەدی نەژاد و مەجلیس بە سەرۆکایەتی عەلی لاریجانی کێشە و ناکۆکی پەرەیسەندووە. ئەو دیوی ڕووداوەکان دەپرسێ، ئایا کێشەکانی دەسەڵات تا چەند لە ڕاستی نزیکن؟ گروپی مستەقیم و گروپی ئینحرافی چ لێکدانەوەیەکیان بۆ دەکرێ؟ ئایا ئەحمەدی نەژاد لەگەڵ خامنەیی ناکۆکە و ویلایەتی فەقیهی بەلاو پەسەند نییە؟ کێشەی مەجلیس و دەوڵەت لە شۆوە سەری هەڵداوە؟ لە شەڕی نێوان خامنەیی و ئەحمەدی نەژاددا خامنەیی بڕیارەکەی لە مەڕ مسلحی سەرکەوت، بەڵام لە شەڕی نێوان مەجلیس و دەوڵەتدا چێ سەر دەکەوێ؟ ئەحمەدی نەژاد یا لاریجانی؟ ئایا بەڕاستی دەسەڵاتی کۆماری ئیسلامی ئێستاکە دابەش بۆ بەسەر 2 دەسەڵاتدا؟ ئایا بودجەی 508 هەزار ملیارد تمەنی ساڵی 1390 هەتاوی وەڵامدەری دۆخی ئابووری ئێستای ئێران دەبێ؟ ئایا بەپێی ئەسلی 133 یاسای بنەڕەتی کۆماری ئیسلامی ئێران ئەحمەدی نەژاد لە دەسەڵاتی خۆی لایداوە؟ ئەو جار مەکتەبی ئێرانی یان مەکتەبی ئیسلامی کەمیان بەلای خومەینی و ڕێڕەوانیەوە پەسەند بۆ، و مەکتەبی ئێرانی یان ئیسلامی چ دەگەیەنێ؟ دەرکردنی 3 وەزیر لەلایەن مەحموودی ئەحمەدی نەژادەوە چ ئامانجێکی لە پشتە؟ ئەحمەدی نەژاد دەڵێ سەرۆکی مەجلیس پێی وایە بۆ خۆی یاسایە، بەڵام یاسادانەر دەبێت جارێکی دیکە یاسا بخوێنێتەوە. کێشەی مەجلیس و دەوڵەت لە چۆدایە؟ ئایا مەبەست لەو کێشانە زەقکردنەوەی کەسێک بە ناوی ڕەحیم مەشایی یان دەوروبەرانی نییە، یان ئەوەی کە ئایا دەیانەوێت ڕەوایی بدەنەوە بە ویلایەتی فەقی؟ لە کۆتاییدا ئەو کێشانە لە چۆوە سەرچاوە دەگرن؟ و لە ئاکامدا دەسەڵاتی کۆماری ئیسلامی بەرەو کوێ دەچێ؟ بینەرانی تیشکتیوی جوانترین سڵاوتان لێبێ ڕاستەوخۆ بۆ باسکردن لەسەر ئەم پرسیار و کێشانە کە لە ناو دەسەڵاتی کۆماری ئیسلامیدا سەری هەڵداوە لە ڕێگەی تەلەفۆنە و میوانداری هەریەک لە بەرزان دکتۆر عەباسی وەلی، مامۆستای زانکۆ لە تورکیە و حیسام دەستپیش، چالاک و لێکۆڵەری سیاسی دەکەین، و ئەو باسانە تاوتوێ دەکەین. بابزانین ئەو دیوی ئەو ڕووداوانە چین و ئەو دیوی ڕووداوەکانی ئەمشۆ چۆن کێشەکانی ناودەسەڵات هەڵدەسەنگێنێ. سەرەتا ڕێز و سڵاو و خۆشەویستیم هەیە بۆ جەنابتان بەڕێز دکتۆر عەباس وەلی لە وڵاتی تورکیا. زۆر ممنون. ئەمیش سڵاوم هەیە بۆ گۆ بۆ بینەناکی ئێوە. بەڵێ، زۆر سپاس.
برایس که حسامی دست پیش او کاتی جنابش تر باش من شروع اسلام بوی و بو بینران و هرمانیان برای زکتا بله سرتا جناب تو دست پیدا کن برایس که حسام ایا پیدوای او چشانه ناو دا صلات دارانی کمار اسلامی تا چند نیزی کن راست والله من لو باوردم که هم چشانه راستی دا کشه که زور جدی و اساسین و هم به اصلاح اگر هنده کس لو چاچه آخه نوی باکن که هم کشانه اصلا سیناریوی که با او چشانه که لپیش دای و که انتخاباتی مجلس یا انتخاباتی رئیس جمهوری که خونه اغکانی دا اتوا بلان من با تگیشنی خوند و باوردم که اما سرچاول او به اصلاح ململان سخت ایدولوژیکانی اگره کلنه و جمهوری امنیه و برای اساسش بلوکندی سیکانیان گروه های سیاسی نو سخت جمهوری اسلامی خواهن تعریف کرد و بر اساس اساساً یعگیری شکن اوه که ام کشمکشه که هر وحاک که لسنته بنامکتا اشارتم که کرد لجمهوری اسلامی براسی موضوعی که تازنیه و طیبت بمرونیه حل سرطای انقلاب ایران و ایمه تفاصیلی که مختلفیان لگدانه لیکی جواز منو بوا لنو کمار اسلامی و بلوکبندی سیاسیان رفتار سیاسیان جناحای سیاسی خاصی لچوارشیم تفسیرانه با وجوداتونه اگر هل سردمی خمینی و چاویلی بکنی که مسئله اوم القرای اسلامی مسرح کرپاشن هات سردمی رفسنجانی که مسئله ایران اسلامی مطرح بود حتی سردمی خاتمی ایران با همه ایرانیان یعنی ایران برای همه ایرانیان مطرح بود و استش کشاکشی که هاتوت عراو لنیوان اساسا خامنه ای که به دیدگاه ولایت مطلقی فقیه و کشاکشی و دیدگاه دینداد و لاینگرانی که باوریان به مکتبی ایرانی سیه که به اصلاح کردن لو چوارچوا بشیوی تفسیر یعنی بشیوی به قراعتی که تره و سیستمی حکومت داری لیران یعنی حکومت اسلامی که هم پیروف کن اگر لسر مساسه یعنی مبقینه به وکولا انگری معنی باسه کمان یعنی فرضی باسه کمان من که ما به کشه نیوان دسلات لجمهوری اسلامی کشه که زور جدیه بله و هم کشه نتوانه براستی که بله کواتا برای جنابت او کشه کشه که جدیه و نتوانه سناریو یک به بله من وابویشم بله بزانین رای که عباس ولی لو پیونده داشت چه که عباس برای جنابت او چشه تا چند راستی ده چه آیا سناریوی که یا راسته یعنی ای که حسامی به تواوی هم به باوری من با چونکه درسته به باوری من او چشه که زور اساسی ای جمهوری اسلامیه مبانی و اساسی او کشه د استرکتور و سختی او حکومت دایه چله نظر گفتمانی و چله نظر نهادی و به اصطلاح سازواری او اساسیه و باوری من او کشه که الان که پیدا بو فازی دومی دوره گزاره لا بو ولایت مطلقه فقیه دا عمل دا اما لیرا برو حاکمیت مطلق دا چین بشی فازی اولی وی دا سال 2008 دا پاش انتخابات هات پیشه و اوا دو فازی دا بو که او دوگانجی او دولانی که لقانون اساسی جمهوری اسلامی بین حاکمیت ایگل یا نتوی ایران و حاکمیت فقیه یا او دا عمل دا لبین چو یک دست کرا و حاکمیت ایگل ولاندرا و اولان اندران لعرسی سیاسیش دا باعثی ولانانی ای کنسرواتی وکان یعنی محافظه کارانی معتدل وکو رفسنجانی و لدوایا خطی ای اصلاحاتی ای سیاسی اسلامی بو الان که واردی فازی دوم بو این فازی دوم برو یک دستی دا اموری اجرایی و قانونگزاری داده چه او فازا بو معنی که دبه
تدبه موقعیت یا یشتی یا حلوستی ای ریاست جمهوری که در قانون اساسی در اختیارات چی ای تایبتی خواه نسبت به ولی فقی روم بتوا و لیره در او روم بونه و با معنی که نهاد ریاست جمهوری عملا در عمل در دبه به فونکسیونک دبه تا به اصطلاح به زایده چی ای انستیتوشن نهاد ولایت فقی جا اردوگ او با فازانه و چه فازی اولی لخوردادی 2008 چه فازی دومی که الانه در شرایط چی در حاتو تبکیشه که یعنی برنامش ریزی شده لطریقی ای فقیه و دار و دستیوی نبو مثلا نوان انتظاری نبو که آوا یعنی مشکلی چی وکو تظاهرات و مخالفت و اپوزیشن با به اصطلاح با او مهندسی کردن و دستی وردن در انتخابات در به وقتی چی بود گریتیان که لیره الان که اگر برو ولایت مطلقه فقیه بچن دبه او فاصله بین او دو چمکانه حاکمیت و او